بناوی خواهی بخشند و مهربان سلامتان لبی خوشبیستان خوشحالم ل نوینری تو دگمه خدمت دیوی برایز خوشبیست ل قضای دوکانم قضای دوکان دکه وقتا بازنی چواری هلبجار نکانی انجمنی نوینرانی عراق سر به پارسگی سلیمانی ل بازنیا کاملی دادگری کردستان زور برایز سوران عمری کاندید کردوه به جمعه 22 ل برنامه ده ل نوینری تو هول دادم پرسیار لسر بابتی خدمت گزاری کم بکم لحریمی کردستان و آیا پیوندی انجمنی نوینرانی عراق به بابتی او پروژه اساسی که دستن نیو پارلمان و گفتگویان لیده که لبابتی خدمت گزاری سی پیوندی با خلچی حریمی کردستان او هیا زور بخیراتنی زور برایس سوران عمر دکم زور بخیر بی خوشحالم که لنوینری تو دوبار دکم و خدمت سپاس خوشویستان کمالک پیوانی عزیز لنیو برنامه که لگلمن هاو دادم لنیو برنامه که سرنزکانی انور بگیرم و آرستهی زور برایس که سورانی بکم که سوران لسرطه اقصکانم باسم لخزمت گزاری کرد بله خدمت گزاری لحریمی کردستان چه پیوندی با انجمنی نوینرانی عراقی با تایبتی او پروژه اساسی دستن بردم اندامانی انجمنی نوینرانی عراق بناوی خواهی بخشنده مهربان اما پیوز به حریمی کردستان و جیان و گزرانی خلق سالانه یاسای بوجه لعراق پسنده کره ما فی دارایی خلچی حریمی کردستان لیاسای بودجه زور گرنگه بله جگه لیاسای بودجه ایما پرپیدانی پارزگاکان مانه یکل عراق و با همو پارزگاکانی عراق به حریمی کردستانی شو دابی نکره هر وها هندیک خزمت گزاری هیا لزمنی نفقاتی حاکیمن بله که اما بواری تندرستی بشه کهتی و خوراکو او بوارانی تریش بشه که تریتی که نوین رایتی خلق لبغدا دبه با ام مافانی خلچی حرمی کردستان بی که پیوستا با جیانی خلقو که دایبستی اکانی و وگوتم لتندرستی لخوراک لبوارکانی تری شایستی دارایی چون که اما چند ساله که گرفت من لحریم کردستان هی هوکارکی برینی بشه بودجه مانه بله دیاره حریم هوکاره باوی که نوت نداو اوانیش لبران برا باو جوره معامله لگل شایسته دارایی خلکی کردستان بکن للای اکی تر که محمد اما کامل اک فرمانگه من هی که امانه سر به حکومت عراق لحریم کردستان دوامکن وکو بر و برایت یکانی پاسپورت و رگزنامه و پاسوانی سنور و بنداوکان و امانه پیوندن به حکومتی فدرال و جگل و بشه که تر لشایستکانی خلچی حرم کردستان لبواری خانه نشینی اما جاوازی که زور هی لنوان خانه نشینانی حرم لگل خانه نشینانی عراق بله جگلوه هیزکانی ناوخو ده حرم کردستان یکی اکن لوانه زور مغدورن به تایبت کسی که لهیزکانی ناوخوه لحرم کردستان خانه نشین ده بیه هیچی وای بو نامینه توا کسی اک چند سال خزمتی هی لهیزکانی ناوخو با 225 هزار دینار خانه نشینه بیه بله ایمه لحرم کردستان یاسای خانه نشینی یا گرتوی عراق کار پیدا کن که عراق خوی الغای کردو توا اما گرفتی گوره با حرمی کردستان هرچنده اما صندوقی خانه نشینی من نیا بای خانه نشینی اگل حرمی کردستان چاوره که حتا کی موچه به موچه نیا چون به لکات که صندوقی خانه نشینی لعراق اونده پاره های استثمار که زورجار قرز دا به حکومت باشه گرفته کانت باز کرد یا خود او کم تر خمیانه که خدمت گزاری هب و بابی مستر پرسیاره زدیکه که چی لی بر پرسیاره به تایبتی ریجه نوین رایتی اوانه که استال یعنی بانگشی حلب جاردن زوریشت که لبابالین بخلق دادنه و چی لیم بابته بر پرسیاره که نیتوانیا مافا یاسای یکانی خلچی حریمی کنستان به تایبتی لبواری خدمت گزاری بچسبینه با اوی خلچی تیده سودمن بی
اوانه بر پرسیارن که 16 ساله نوینرایتی خلکیان ل عراق کردوه ل انجمنی نوینران اوندې چاویان ل پوسټ یک بوا چاویان ل گذرانی خلک نه بوا اوندې چاویان ل وزیر یک بوا چاویان ل ژیانی خلک نه بوا من پیم سیره خلک یک دوای 16 ساله نوینرایتی کرد ل بغداد بیت بلینی تر بده لکاتیکا دبیب خلق بپرسی ای بوچی تو 16 ساله لوید هنده شرد لسر وزیر یک کردوا که لحزبکی خود پشکی گورگری اونده شرد لسر ما فی خلق نکردوا با پیچوانه و نوتکی لحریم بردوا ما فکیشی لکردستان نداوا اوان لی برپرسن بوی خلق دبی لیان بپرسی بلی ای و اونده خمی پوست و پاری خودتان بوا اوند خمی شایسته دارایی و جیانی خلقتان لحریم نبوه باست ده بشه چی بابتی بشه احسای بود زکر بلام استا اگر بلی زانانه یا خود نزانانه باز لو دکتی ام حلبجارنی انزومنی نوینرانی عراق زور پیوزنیه به حریمی کردستان با تایبتی لبابتی باردوخ و گزرانی خلق وقت باسم کرد اگر بشه بودجه حریم و ما فی دارایی حریم لبغداد نید بو حریم ام دوخه دروسته بیا کبوا بش یک لخرافی گذرانی خلق بهوی حکمرانانی حریم ویا کلا بغدا خلقیان بیا ماف کرد ولا حریم کردستان واتا کتو لحریم نو نرایتی اکی خراب بکی چاوری لبغا نو نرایتی اکی باش بکا کلا حریم مافت پیشیل بکا چاوری همان او حزبا او کاندیدا او لاینا چله بغداد نو نرایتی کی راستقینت کا او دیلین بو پاساوی شکستکان خو یان لحریم و بو دوراوی نو نرایتی کی یان لبغداد با پیچوانه و حریم پیور بو او خلک کی لیو بنری بو بغداد او لحریم مو چی خلک بری و تو چاور کی بنری لبغا بو جد بو بینه او موچکه خوتی بریوا لبغدا موچت چون بودینه خلق د بیلیان به پرسی کتو له حریم بناوی پاشا کو تو بناوی جورا او جورا واستم له فرمان برکان کردوا کی بروا با کا پچ دفاع له فرمان برکان بکا لبغا باشا بلم اوان او ایسل له حریم کرسان له حکم دایا زوري چې کی قصه دکا بو کی همو کات او بغدایا پابندی و ریکوتنانه نابه که حریمی کردستان لگل ناوان دیکا زا هر زاره و با پاساوی زیاد با نمونه زاره لسه بابتی نتوی زور بابتا که یعنی زغدک دیتو با راچشانی سوزداری خلق قصه وان اوه که ایما پابندی همو او ریکوتنو او خالانه این بنا بغدا دیوی سیاده حریم او ناوچه لاواز بکا یعنی زوره لبهانه که هیا دزانی حریم با خوی هر لسرتا و سیاده خوی پیشیل کردوا او عراق نیه پلکیشی ولاتانی هریمی کردوا با سرخاککی او دا صلات دارانی هریمن پلکیشی ولاتانی هریمیان کردوا با سر هریمی کردستان و اوی که دیلین راست نیه لوا که بغدا پابند نیه او اوانن فیل لخلکی کردستان اکن لهمو سالی که یاسای موازنه بحساب شایسته دارایی خلچان دابین کردو و زامنیان کردو و هر کس خوی که بخاونی بلام لجه بجه کردن که امان دبی نود بدن بغدا لوا راست که توب تیوه نوتی هرم بو خود بفروشی داوای موچه خلچی کردستانیش لبغدا بکی ای اما خلچی بسرا قبولی نکه اما نوی نرکانی بغدا قبولی نکن دلن ایوه که نود بو خودان دفروشن دهاتا که نایتا و بو عراق بودای پاره لعراق کن لکاته که کامل یک دهات هی اتحادیه فدرالیه دبی بچه تو بغدا دوایی با عادلانه دبش بیه تو بسر هریمو شو نکانی ترا گومرک باج نوت هریمی کردستان که امان نداب بغدا بغدا بهانه دست که وی ما فی هریمی کردستان نداب لبچه تو خود نوت فروشی موچه خلکیش بده استال بردم حال بجردنی سان روز جدید که حال بجردنه خلق چون ده توانی هاو کار بی با اوی بارو دوخ خوی بطایبتی لحریمی کردستان بگوره با اوی
بتوانی او نوێنەرانە بنێرێ کە دەتوانن لەوێ بە شێوازێک داکۆچی لا مافی خەڵک بکەن کە نەچێتە جیرفانی بەرپرسان بچێتە جیرفانی هاوڵاتی دانیشتووی هەرێمی کوردستان. خەڵک یەک پرسیاری سادە بکە لێیان. دوای 30 ساڵ لە حکومڕانی هەرێم، دوای 16 ساڵ نوێنەرایەتی کورد لە بەغدا لێیان بپرسێ، زەحمەت نەبێ ئێوە کە داوای دەنگ لە ئێمە ئەکەن. ئێمەش داوای موچە بڕدرا و پاشەکەوتەکانمانەکەین، بماندنەوە با ئێمەش دەنگتان بینە. ئاسان نییە؟ خەڵکی هەرێمی کوردستان بەس لە موچەکەی چەنێ قەرزی لای حکوومەتە. ئەوانەی داوای دەنگیان لێەکەن بڵێن زەحمەت نەبێ، بڕێکی ئەو موچە بڕاوانەمان بنەوە با ئێمەش دەنگەکەتان بینێ. ئەگەر ڕاستەکەن پاساوەکانی حکوومەت لەبارەی ئەوەی کە قەیرانی دارایی لەبارەی ئەوەی نرخی نە و دابزێ لەبارەی ئەوەی لە پێشتودا شەڕی فلان و فیسارمان کردووە، ئەی ئەوانە چی؟ هەموویان بۆ حسابەکەین، ئەی کە ئێستا نەوت لە بەرزترین نرخایەتی. بۆچی ئەگەر بەغدا 200 میلیارد دینارەکە نەنێرێ موچەی تەواوەتیان پێ نەدراوە و ناشیدن، خەڵگە بێ بیری بێ دوای هەڵبژاردن مەسلەی موچە دەکەوێتەوە نێوان ئەوەی چەندمان پێدەدرێ بەغدا پارەی نەناردووە، حکوومەت تەشکیل نەبووە، هەمان قەوان لێدەدەنەوە بۆ چکە بەرپرسانی هەرێم ئامادەنین دەست لە دزی خۆیان هەڵگرن بۆ مافی خەڵک، چاوەڕێن بەغدا پارە بنێرێ تاکو مافی خەڵک بدەن. لە کاتێکا مافی خەڵک هەر موچە نییە، خەڵک لێ یەکە لە باشە ئێواڵن هەر موچە، ئەی بازار، ئەی کۆمپانیاکان، ئەی هەلیکاری ناو شوێنە گشتیەکان، ئەمان خەڵکیان بێکار کردووە، حکوومەتیان تووشی قەرزاری و هەوڵاوسان کردووە، دەرچوێکی زۆریان دانەبەزراندووە، پلە بەرزکردنەوەی فەرمان بەرانیان ڕاگرتووە. ئەوە چەند ساڵەکە ئەوە سیستەمێکی گەورەیە لە موچە بڕینەکە کەمتر نییە. خزمەت گوزاریەکان حکوومەتی هەرێم لە 4 ساڵی ڕابردوو تۆزێک دەستی کردووە بە پینە و پەڕۆی قیری جادەکان بۆی بڵێن ئیشەکەن، یعنی خەڵک حەق نییە بە قیری دەمەتری جادەیەکی 4 ساڵی کاتی هەڵبژاردن بخەڵەتێ. ئەمان نەپارە بۆ خزمەتگوزاری سەرفەکەن، نە بۆ ئاوەدانیەکەن، نە بە خەڵکێدەن، نە بازاڕیان ئازاد کردووە، بازاریان قۆرەق کردووە، موچەیان بەو دەردە بردووە، بێکاریان بەرپا کردووە. یعنی خەڵک دوای ئەمە بەچێ حەقێک ئەچێتەوە شوێنی ئەم جۆرە لە حکوومڕانی لە هەرێمەکەوێ بینێرێ بۆ بەڵشە. ئەگەر دەنگدرێک بڵێ کاکسۆران دەنگ دەمە جەنابت و ئەندامانی دیکەی فراکسیۆنی کۆمەڵی دادگەری کە زۆر بن لە بەغدا ڕێژەیان بەرز بێتەوە، دەتوانن چۆن هاوکار بن بۆ ئەوی بارودۆخی خەڵک بە تایبەت ئەو بارودۆخی کە باسک لە هەرێمی کوردستان بیگۆڕن گۆڕانکاری بەسەدا بکەن؟ ئێمە مامۆستا محەممەد هیچ کات بەقەد هێندەی خەڵک دەنگی پێداوین دیفاعمان نەکردووە، زۆرتر لەوەی کە دەنگمان پێدراوە دیفاعمان کردووە و کاریگەریمان دروست کردووە. واتە خەڵک کەم دەنگی پێداوین بەڵام زۆر دیفاعمان لێ کردووە. ئەوانەی ئێمە چ لە پەرلەمانی کوردستان چ لە ئەنجومەنی نوێنەرانی عێراق لە قەبارەی کورسیەکانمان چەند هێندە زیاتر کاریگەریمان هەبووە بۆ بەرگری لە خەڵک. واتە ئەگەر خەڵک متمانەی زیاتر بە ئێمە بکات دەنگی ئێمە دلێرتر و بەڵندتر و بەرزترە بێ. بەڵام ئەو بچێ دوای 16 ساڵ نوێنەرێک کە هەڵ ئەسڵەن ڕووی لەو نەبووە، گوێی لەو نەبووە، لە هەرێمی ژیانی ئەوی وێران کردو بچێ دەنگ بداتەوە بەو بە منیش بڵێ مافەکەم، ئەمە گۆڕانکاری بۆیە دروست ناکە. خەڵک دەبێ دوای 16 ساڵ ئیتر تێبگالەوەی هیوای بەچێ هەیە. دیفاعکردن لە خەڵک و ڕاستی وتن لەگەڵ خەڵک پەیوەندی بەوە نییە تۆ چەنێ زۆری یا چەنێ کەمبی. واتە بڵێ مادام کەمم دیفاع لە مافی خەڵک ناکەم چونکە کەمم، مادام زۆرم بێ منەتم لە خەڵک، ناحەقیش بم گرفت نییە چونکە زۆرم. ئەم پێوەرە زۆر خراپە خەڵک کە دەی پێوێ دەبێت بەڵام شێوازە پێوانەی نەکردووە با ئەڵێ خۆیەوە کەمینن زۆرینەکە ئەوانن چیتان پێەکرێ. باشە هەمە گرفتە، حەق بە کەم و زۆری نییە. من ئەگەر کەمیش بم لەبەرەوەی کەمم ناچم شوێنی ستەمکاری بکەوم و
دز لبرگری کردن لخالق آلگرم. باش. بلام خالقیش که زوری نبود نبی بیام ندبی لخالق کوبله. زوری نه هر لقل من چون حکمرانیان بکم هر قبولی آنها. دبی خالق او زوری نه قبول نکابه و جور حکمی بکه. باش. دگریم و خدمت بتعبت لندیک بابتی نتایج که زور گرینگ زور زر دیر ولی حسوسوزی خالقی پیو دزولندره و لپیناو برس کنواری رجی کوستیکانی خورمه. دوباره به خیرات نیو میوانند دکم. اگر بریزیک پرسیاری چی هی عرصه کار سرانی بکه. بسم الله به خیرات ندکین کار سرام و دوباره ولم پرسیاری من اوه جناب فرمود اگر خالقی زور دنگ بیم مبدا اما دنگ من دلیر سره به اما ازانین شاید یه وین که تو بیشتریج دنگ دلیر و زیاد لو دنگانی پید دراوه دا کوکید لما فی خلق کردوه بلام قصه که من اوه ایل بغداوه چون اتوانی ام دو هیزا ظالمه بخی بردم بر پرسیارتی اک که ما فی خلق لقرگان در بینیوه اتوانین چی بکن کم ظالمانه دستی همسه قوتو آزادی و جیانی خلق دا گردوه چی بکنی لبغدا که جنابتان چی اکن که دزم ظلم و زوری حل بگرن بله البته اما اگر نبین لبغدا اوان با کیفی خویان اکن و بون من لبغدا لپیشوترا ری گرتوه لزور جر بجر و پیکوهی که ویستویانا ما في خلق ولانين بو پوست و پاره و گرفاني خوايان هموشتيا بکن بلام او دنگنا رازياني که لبغدا بون ريگر بون لبردم زور لو كارانا وقوتم بزورين و كمينانيا زورينه که ناحق بو چنه زوريش بي هر ناحقا استمكارا بلام كمينه که حق بي اگر بتنهاج بي كاريگري خوت ابي و رول ابي بنمونا بندل پرلمانی کردستان یک کرسی بوم یک نوینر بوم چون که کاریگری من هبو پنجاو حوت پرلمانتاریان دشکو کردین و واتا اگر بونو رول من نبی پنجاو حوت پرلمانتار کو کن و برام بر ایما ایما با تنها بوین اوان پنجاو حوت بون و اما بو هوی اوی پنجاو سی پرلمانتاری تر برگری لم حقو کمینه بکا که با تنها بوین بوی بدل نیایی و دتوانین زور یک ریزی دروینه لپیناو ما فی خلق دروسی کنو لحقیقتا بو دسکوتی خویانه تیچی بدین و بخلچی کردستان بلین خلچی نه فرموانی نردو تانن خریکی چین و ایو چاوری چی تان کهات او نا امیدی خلق لباره زوری نو کمینه لزی خویدانیه نخیر لجی خویدانیه من پیم وای حق زور به هیزه اگر تاکه کسی کیش بیا اگر زوری نه همو خلچی کردستان بیا بلام لسر نا حق بن هیچ بهایی کی نیا نتیجه کشی زور خراب بله اگر چید که دیوی قسمه بکن؟ ما مصال سوران وگ معلومی جناب تان رجه اکی زور در چوی دانه مزراو لحریم کردستان ده هی و دوای اوی که ام در چوی دانه مزراوانه بی امید بون لحکومتی جود بنمالی حریم کردستان ایا تو وخت سوران عمر کې د چې بغداد د بیا اندام پرلمان لوي چی بو ام در چوانه دغه یا خو چی پروژه یا چی برنامه کې ته که بو ام در چوانه د چودانه مزراونه کې له بغداد طبعا مسلې د انا مزراندن گرفتي چې ګوري حرم کردستان امان هاتون خویندنو تندرستی او هندیک بواری انداو بکرتی تایبت که بشه کی بو به بازرگانی هموی نه بلان بشه کی بو به بازرگانی کوالیتی نزمه بلام لبروی هی کاک فلانه زانکوی هیا نخوشخانه هیا که ام بوارانه اگر لکرتی تایبتیش بن دبی رک راو بن بیاسا تنظیم کره ما فی هاولاتی تیای پاریز راو بیا بوی دبینی دامزراندن نماوا بلام درچونی که زوری زانکوی خوان بروانامه هیا بروانامه که هیچی بو ناکا نای جیهنیه کاری که بود از نخواه و کارکی امه یکه اوان بازرگانیه کن بلاینو گرنگنیه نتیجه تو ببروانامه کتا و بیکاریه هو کاری امش او نعدالتیه که چند ساله بلی شاو بو حل بجاردن بودن که کردنوه خلکیان
خستوت ناو حکومت ببی پیوستی ببی پیوستی ببی اویکا بروانامکشی پیوست ببوی بینی فرمانگکان وزارتکان پر لخلکان یک هیچ برهمو کاری کن نیا نتیجه ان نیا تنها بون ببار بسر حکومت هوا برهمی ان نیا رژکی اونده زوره هر ببراور دی عراق رژی موچخوری ایما خیالیا هموش یان بوچی کردوا بو هل بجاردن نتیجه امن عدالتی وای کردوا در چوی دان مزراو یکم به دوم به سیم به گشتی به هموی ماوت هوا پلانی نیا حکومت برنامه نیا اما که کار بو عدالت کین کار بو اوا کین سالانه لیاسای بودجه دبه بودجه هبه بو اوی حسابی اوب کی کچن خانه نشینه کی چنه کیتر به حق خوی دبه داب مزرینی امان هاتون چیان کردوا اوی خانه نشین بوا اوی لوظیفه نما و بهر هو کاریا کسی شاندانه مزراندوا جماره موچخوری زیادی کردوا بو چکه لجیر و کادری حزبی خوی انده مزرین لجیر و خلقی خوی انخنه نو او شوانانه بناوی تروا سالانه لیاسای بودجه عراق عراق بو دوخه شوا بشی دا مزراندن بودجه بو تخصیص سکری هر وزارته با پی میلاکی خوی که اما تا سالی 2013 لحرم یاسای بودجه بو اما کراوا اما شر لسره و دکین عدالت برپا بیا لکرتی گشتی بو دا مزراندن لگل اوشا کرتی تایبت اگر تو بروانامه کد لکرتی تایبت کاری پیب کهی منت نابه بوی حکومت داد مزرینه بلا ما من هاتون کرتی تایبتش یان قورخ کردوا هموی بواسطه و با محسوبیت و با شوازه که تر خلق لکرتی تایبتش جه بیتوا اوی انوالی کردوا کرتی تایبتش هی خویان و قورخ یان کردوا زوری نکی اوشی که هلی که کاری زوری دروس کردوا زور جالی اخوانن لکرتی تایبت یا شری پی افروشن لکاتی که به امتیازی بنی دست خوشی لیب کن ناریکی و ناعدالتی سیستمی حکومرانی امی برهم هی ناوا چاره سرونی بلین ورن امانه دام زرینن ای سالی دواتر ای اوانی بردوام تخرج باش که سوران یعنی اما شتی چی دیکی هی لین ایوان هلبجار نکانی انزومنی نونرانی عراق و هلبجار نکانی پرلمانی کردستان رنگا لدوائی 2015 و بجدار ببین لنزیکی 6 تا 8 هلبجار دن و بردوام لیلان حزبکانی ده صلاة جماری چی یک زار زوری رقم لید دره بوی اون ده هلی کار، اون ده دامزراندن، اون ده بابتی کرتی تایبت ده باز دکری با بردوامیش لولایا رجی بیکاری هل برزبونه و دایا ای او همه جماره لیدانه و او همه رجی بیکاریه ام براورده چون نتیجه نعدالتیه نتیجه محسوبیتو لجیره و داخل کردنی کادیری خویان و محروم کردنی خلقی که انتمای سیاسی یا بلاینا یا سر بلاینا که کل دا صلاتانی و محروم یکن اما که قسمان لسر سیستمی حکومرانیه لسر ناعدالتیه لبرویه که اگر عدالت برپا بیا همون گرفتانه حل بیا بلام حکومتی هرم آماده نبوا عدالت برپا بکا بویا ما فی خلقی کی زور فوتاوه دامزراندن وستاوه وگوتم هر دامزراندن نیه بو اوی دامزراوه پلی راگر تو پلی برس کردن و کامل لهی شوینه کشتی واقع قبول نیا کسی با پی تمن و خزمتی که لوظیفه های پلیشی برزه بیتوا جگه لوا اوی که گریه بستا چاور ری کردو ببی به همیشه ای اویشی راگر تو با ماموستای وانه بیش بیا ریزی کردن نیا با ماموستا لمانگی که 30,000 20,000 40,000 با بیتوا لوانه اوتنوا بو اوانی لکرتی تندرستین بناوی خو بخشه و اگر دریان بینی کرتی تندرستی لزور شون توشی گرفته به لکات یکا حلاوسان هیا بلام خو بخشی لی در بینا توشی گرفته به لبروی نقصی با درسته بینا دیکه واتا چه ستم ایشی دیکه ماو بیکن بو اوی خلق متمانه هم پینه داتا و یک ستمی تر ماو ایو جوی لحل بجاردن دنگه که هن برنو پی بردوان بنم جور ستم کاریا او خلق بی رای بگریا او خلق بی رای بگریا بلکه که وره تو 30 ساله دروکی لگل او خالکا 30 ساله خدمتی خلق ناکی اته به دنجی من چواری تریش بر دوام بی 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 بسی و چوار چه دیگه باش در دبی لگل مان به بخیرت نی جناب کی اکسولان یک این بو ام دبره په خوش حالین هیوادار ان شاء الله لکارکتا سرکوتو سرکوتوبی او خلچ کوردستان براسی
چاوەڕێی زۆر باش لە کاکسۆرانیە لەبەر ئەوەی جێگای ئومێدی خەڵکە. من پرسیارەکەم لەسەر ئەوەیە مەسەلەی کشتوکاڵ تاکوی ئێستا لە هەرێمی کوردستان جوتیارێکی زۆر گلەییان لە حکومەتی هەرێم هەیە کە ئەو گەنمەی جوتیارانەی چێن و ساڵانە بەرهەمی دێنن حکومەتی هەرێمی کوردستان وای کردو کە حکومەتی عێراقیش کەم بەرهەمەکەی وەرگێ تاکوی ئێستا ئەوەی من ئاگادارم 320 بۆ 330 هزار تەن گەنم وەرەژیرە لە جوتیارانی کوردستان. جوتیارانی کوردستان مەجبورن گەنمەکەیان بە نرخێکی هەرزان بە بازار بکەن. ئایا جەنابت وەکو کاکسۆران عومەر کە شوویتە بەغدا دەتوانی ئەم ڕێژەی بۆ جوتیارانی هەرێمی کوردستان بەرزکەنەوە کە حکومەتی عێراقی ئەم گەنمەیان لێ وەرگێ بۆ لە 300 هزارەوە بیکاتە 600 هزار تەن و نرخی گەنمەکەشیان بۆ زیاد بکە لەبەر ئەوەی ئێستاخانە شیمیایی تەنی بە ملیۆنێک و 200 هەزاریە بۆ هیچ جوتیارێکی دەرناهێنێتەوە ئەم ساڵی ئایندە ئەگەر بکەوێتە چاندنی گەنم. ئایا ئێ وەکو کاکسۆران وەکو ئەندامانی پەرلەمانی عێراق ئەتوانن ئەو دیفاعە لە هەرێمی کوردستان بکەم بۆ ئەوەی ڕێژەی گەنمەکە هەم زیاتر وەرگیرێ هەم پارەکەشیان لە زووترین کاتا بدرێتێ لەبەرەوەی ئێستاش باوەڕ ناکەم ئی ساڵی 2020 پارەکەی وەرگیرابێ 2021-2020 کە بەشی زۆری پارەکەی ماوە. بەڵێ ڕەنگە من لەم ماوەی کە وەکو کاندید چین و توێژەکانم بینیوە وەکو چۆن دەرچووی دانەمەزرا و چین و توێژەکانی تر معاناتیان هەیە جوتیارانیش معاناتی گەورەیان هەبێ. معاناتی جوتیاران لە هەرێم زۆرە لە بەغداش بە هەمان شێوە. چۆن مەسلەی گەنم کە کاک عومەر باسی کرد ئەمان بەداخەوە دەیڵێم لە هەرێم دعمی جوتیار ناکەن. سەماد ئێستا لەم قۆناغا لە گرانترین نرخیایەتی هیچ مەکاینێک نادرێ بە جوتیار، هیچ هاوکاریەکی جوتیار ناکرێ بەرهەمەکەشی کە پێدەگا بەداخەوە بەشێک لە مەنعکردنی یا زیادکردنی باز لەسەر بەرهەمی دەرەکی بۆی بەرهەمی ناو خۆڕەوازی هەبێ قاچاخ نایەڵێت ئەم بەرهەمەی ناوخۆ جوتیاران سوودی لێ ببینن. بۆ نمونە لەو کاتەی تەماتە پێیەگا قەدەغەی تەماتەی دەرەوە ئاکرێ بەڵام ئەلوەکان پڕەبێ بە قاچاخ. حکوومەتم نەدیوە لە دنیاە بەقەر حکوومەتی هەرێمی کوردستان دژی بەرهەمی خۆی و جوتیاری خۆی و خەڵکی خۆی بێ لە پێناویسی لە پێناوی گیرفان پڕکردنی کۆمەڵێک بازرگان و تاجر کە خۆیان دروستیان کردووە لە ناوم سیاسەت و حکومڕانیە ناشیرینە. ئەوەی کە گەنمی جوتیاران تا ئێستا گرفتێکە بووە بە مادەیەکی وەکو مادەی سەوچل لەگەڵ عێراقا ئەوەش هۆکارەکەی هەر بازرگانە سیاسیە چاوچنۆکەکانی هەرێم لێی بەرپرسن کە کارێکیان کردووە بۆ مەسلەی گەنم دوای کەشفبوونی لە عێراق ئێستا جوتیار باجەکەیەدا چون گەنمیان لە وڵاتانەوە هێناوە داخڵیان کردووە لەگەڵ گەنمی جوتیاران و عێراق پێی زانیوە و جوتیاری مەحنەتیەشی هەرێمی کوردستان باجەکەی داوە. من کاگومەر بەشێک لەو جوتیارانەی لە هەڵمەتی هەڵبژاردنەکان دی و من وعدم پێداون نوێنەری ئەوانە بم لەوێ و ڕوبەڕوو چیم پێ بکرێ بۆ مافەکانیان بۆ شایستەکانیان لەوەی کە هەیە و لەوەشی کە دێت ئیشاڵا درێغی ناکەین. کاک زیاد دەستکەوتەکانیشیان بۆ منە ئەوەی کە ئیسحقاقی خۆشیانە ئەوەش بە زۆرێک لە زۆرەکان بە سیاسی دەکرێت لە نێوان هەرێم و ناوەن تێکەڵ دەکرێت بە بابەتی سیاسی و گرفتی شخصی هەر بەشێکی بووە بە مزایدەی سیاسی ژنەک هەر وای لێکراوە لە کاتێکا خۆیان هۆکارن بۆ ئەوەی پارەی جوتیاران لە گەنما وای لێ بێەوە عیبەیەکی ترە بۆ شانی ئەم حکومڕانانەکە خۆیان نەیانتوانی وەسایلۆی باشیان هەبێ خۆیان نەیانتوانی و ئەم گەنمە جوانەی جوتیارانی هەرێم سوود لێ ببینن و پرۆژەی چاکی پێ بکەن و ئێمە پێویستمان بەوە نەبێ ئاردمان لە وڵاتانێکەوە بۆ بێ کە مەترسی لەسەر خواردنی هەیە. بۆیە ئەمە هەموو شکستی ئەمانە باجەکەی گەیشتەوە بە هەموو چین و توێژێ. باش ئەگەر خوشکەوەگری بەناوی خۆی گەورە و میهرەبان زۆر بە خێراتنی کاکسۆرانەکەم زۆر خۆشحاڵم بە کاکسۆران. دوو پرسیارم هەیە کاکسۆران،
یەکەم کار و پرۆژە چی دەبێ ئەگەر دەرچووی لە پەرلەمان پەرلەمانی عێراق بۆ هەرێمی کوردستان؟ دووەم پرسیارم، ئایا لە پەرلەمانی عێراقیش بەردەوام دەبی لە کات داکۆکیکردن لە قوت و مافی هاوڵاتیان؟ بەڵێ، دەست خۆش. بە نیسبەت ئەوەی چیم دەبێ، نوێنەرایەتی ئەم بازنەیەی کە لە پیرە مەگرون دەست پێ ئەکا بە دووکانە دێ هەتاکو دەگاتە بیتوێن و پشتدەر بەڕانیە و خەڵاتزێ و هەموو دەوروبەرەکەی، نوێنەرایەتییەکی حقیقیتانەکەم کە سنوورێکی دیاریکراوە کە بازنەیەکی دیاریکراوە و ئەم بازنەیەش چوار نوێنەری ئەبێ جاران وانە بووە. بۆیە ئەوە خاڵێکی ئیجابییە کە هەر بازنەیەک سێ یا چوار نوێنەری خۆی دەبێت لە بەغدا، واتە قەزای دووکان و ئیدارەی ڕاپەڕین بەڕانیە و قەڵادزێ چوار پەرلەمانتاریان دەبێت لە بەغدا. خوایار بێ چی لە بەرژەوەندی ئەم خەڵکە و ئەم ناوچەیە بێ درێغی ناکەین و بە دڵنیاییەوە بەردەوامیشە بم، چکە ڕەنگە لەوەوە پرسیارە کردێ لە کوردستان دەستم لە کار کێشایەوە. ئەوە پەیوەندی بەوە بوو کە حکوومەتمان وا ناچار کرد پارێزبەندیان لێسەندینەوە. من ئامادە نەبووم دوای هەڵگرتنی پارێزبەندی بچمەوە پەرلەمانێکە پەنجاو پەرلەمانتاری دەستی هەڵبڕیوە بۆ هەڵگرتنی پارێزبەندی و گرتنی نوێنەرێکی تەسلیمکردنی بە دادگا لەسەرەوەی بەرامبەر سەرۆکی حکوومەت وەستاوەتەوە. من ڕازی نەبووم جارێکی تر لەو پەرلەمانە بەو جۆرە دابنیشم و ئەوان ویستوانە من بچمەوە و دەستگیرم کەن وەکو دەستگیرکراوانی بادینانم لێ بکەن. من وەها دادگایەکم ڕەفز کردووە و قەتیش وەها دادگایی یەک شەرعیەت پێنادەم و قبوڵم نییە کە ستەمکاران بەکاری بێنن بەرامبەر بەوانەی دیفاعیان لە خەڵک کردووە. ئەوان ڕێی هەولێریان لێگرتووین، ئێمە بەڕێی بەغدا دەچینەوە بۆ داکۆچی لە خەڵکو و ئیشەڵا بەردەوامیشە بین تا بمێنین و بتوانین. کاک سورە، ئەگەر متمانەت وەرگرت سنووری زەناب دیاریکراوە بازنەی چواری پارێزگای سلێمانیە کە ژمارەکەت 22. یعنی دەپرسم دواتر یەکێک لەو بەڵێنانەی کە داوتە کە من کەمترین بەڵێن لە زەنابت دەبیستم بۆرموە یاخود ئەو کارنامەی کە کۆمەڵی دادگەری دایناوە، دواتر یەکێک بۆی هەیە یەخەت بگرێ بڵێ لەگەڵ ئەم بەڵێنەیە نەتبردە سەر؟ بە دڵنیاییەوە نەک یەکێک. من پابندم بۆەوە تاک تاک کە ئەوەی دەنگی پێم گەیشتووە یا دەنگم پێی گەیشتووە توانیومە لە نزیکەوە لە خزمەتیانە بم کە ڕەنگە نەتوانین بە خزمەتی یەکیەکی ئەو دەنگدەرانە لە شوێنی پیشە و کارەکەی لە ماڵەکەی بگەین. بەڵام هەمووی ئەمانەتە لە گردرمان بۆ دیفاعکردن لەو بۆ نوێنەرایەتی کردنی حەقیقی ئەو لەو ئەرکەی کە هەمانە وەکو پەرلەمانتار و لەو ئەرکەی کە دەمانبێ وەکو پەرلەمانتار نوێنەرایەتی کردن بە دەمەوە بوونی خەڵک، یاسادانان چاودێریکردنی حکوومەت. بەڵێ، ئێمە ئەوەی کە پێمان بکرێ خوایار بێ درێغی ناکەین، ئەوەشی نەیکەین دڵنیابن ڕەنگە لە توانامانە نەبێ بۆ ێنەمان کرد. باش، هەتا نزیک دەبینەوە لە ڕۆژی هەڵبژاردن بەڵێنی وا دەدرێ کە ڕەنگە توانای زێبەزێکردنی نەبێ، دەنگدەرێک چۆن بەڵێنێکی ساختە لەگەڵ بەڵێنێکی ڕاست دروست زیاکاتەوە بۆ ئەوەی بۆ نمونە دەنگ بە زەناب بدا کە بەڵێنێکی ڕاست دەدەیت؟ وەڵا بەڵێنی ڕاست و بەڵێنی هەڵخەڵەتاندنی خەڵک و فریودەرانە وازەحە. ئەوەی کە دێت حتمەن لەلایەنێکی سیاسیەوە دێکاندی دەیا سەر بەخۆیە. دەبێت سەیریکا بزانێ لە ڕابردوو لایەنەکەی یا خۆی لە کوێ بووە و چی کردووە. تەماشای بکە ئەو جا دەتوانێ متمانەی ئایندەی پێ بکە. ئێمە لەوەی بە خەڵکمان بەڵێنداوە زیاترمان نەکردبێ کەمترمان نەکردووە. بۆیە خەڵکی کوردستانەکەین بە شاهید تەماشای ڕابردوو بکە بزانێ ئێمە وەزیرمان هەبووە، پەرلەمانتارمان هەبووە، ئەندامی ئەنجومەنمان هەبووە، قایمقاممان هەیە، مدیر ناحیەمان هەبووە. بزانێ ئەدای ئەمانە چۆن بوون، پەروەردەی کوێ بوون و لە کاری نوێنەرایەتی خەڵکا چۆن بوون، دەتوانێ متمانە بە ئایندەی نوێنەرێکی تر بکا لەو لایەنەی کە دێ. بەڵام یەک 30 ساڵ زوڵمی لە خەڵک کردبێ ئێستا بێ بیەوێ بە بەڵێنی بریقەداری بێکردار خەڵک فریو بدا دەبێ خەڵک فریو نەخوا. وەکو دەڵێ ئەگەر جارێک خەڵەتاندم خوا بگرێ
اگر بو بدو خوم بگریه بله هیوادارم خلق دوای چندین بلین و خلطاندن ایتر فریو بله. نخواه براستی زور زر که زورم بابتی نتوی توغ دکتیتوا دیتا سر بابتی ایم کردین و اوان عرب نو زور زر وای لیده که وانیشان داره که دیانوی کرد بسر نو لسر او زمینه او حریمه نمینه اوش لپینا و راچشانی هست و سوزی خلق بله دواتر دبینین حلب جاردن دکری بو انزومنی نوینرانی عراق اوانی او دروشمه حل دگرن اوان پلترن دا چون بو انزومنی نوینرانی عراق و چون بو بغدا باز لو دکن که بغدا گرینگا بابتی پیکوی باز دکن یعنی او جوره رنگ جوید لیبو بی اما لپای چی؟ لپینا و چی؟ والای خلق بس تماشای یک شد بکا تماشای جیان و گزرانی پیش مرگ بکا کافیه بوی بزانی امانه لگل خاک و نشتیمان و نتوار راستیان نکردوا چون که تنهاشتی که نیانتوانی و لماوی 16 ساله بو او نشتیمانه بکن جرانوی خاکا نگ نیان جراو لدستیان دا تنهاشتی که دبو بیان کرده لماوی او 16 ساله هیزی پیش مرگه موچه یان چک دار کردن یان مشق کردن یان بیان خسته و سر کوی سیستمی برگری عراق نیانتوانی و بیکن چون که بنایو پیشمرگه و پاره یکی زور دخون که بندیوارو ناراسته جماره حقیقیان نداوه با عراق عراق توی تی راست نیه او جماره هیزی چکداری هتانه بوی بازرگانیان بخوین و قربانیش یعنی و کردوه که دوائی خاکه که اوان خوین یعنی تیارش لدستیان ده و اون اجتماعی که اچن بو بغا گوای برگری لیده کن لو نتوا او ان نتوا که ان لحریم چو ساندو توا خاکه که ان لما دی سطو چلا همو لدست داو دوراندو یانو پیش مرگش تا استه با 16 سال نیانتوانی و وکو هیزی برگری عراق لچوارچی وی هیزی برگری عراق داخلی بکن بوی مافکانی ورگری دیانتوانی واب کن؟ بله دیانتوانی واب کن بلا هم پیویستیان باو نبوا بوی است خرابترین گذران و جیان هی پیش مرگه یا بلام بو خوینده بینی چون جین و فرماندکان یان زور لوانه که بندیوار یا زور یان هی و بفرده پارکه وره گرنو دی خونو اوانیج لمعاناتی چی گوران واته پیش مرگه یان نتوانی هاوتای سربازی که عراقی بکن کامن نتوه و نشتیمان او نشتیمانی که گنجکانین یادانا مزری بیکارا لتاواسری خوی حلگری و اروا او نتوی که سوچان کردوه للای عراق، للای ترکیه، للای ایران، للای ولاتانی دنیا او نتوی که ایستا کز نازانه دوائی 30 سالم از مونه چارنوسی چی لیدیا بوی براستی حق خلق فریو نخواه بو بلینا ناراستانه بنایوی نتوه بنایوی هرشتی که کرو بله برزی جد که ورده گرم بنایو خواه بخراتنی برز کاکسون عمر اکم پرسیار کمه څاوري چې لدن درنه تابع ده کی و په هم چې بو یان تا دنګ بزناب ته بدن چی شامپی الی تا دنګ بکسانی وختو بدن تا پیګی کسان یو زناب لوي زیاتر بیه والله دنګ درانی تایبت ک هزه امنیه کانن پیش مرګ او هزه کانی ناو خون په اندلم ایوا دنګ دانکتان آزادانه یا و هیچ کس چاودیری لسرتان نیا هر ترسیک و هر فشاریک بو اوی که کارتان لیور دگرن دتان ترسینن که ایما چاومان لی ازانین اگر دنگ براستی ندن اما انا هموی بو ترساندن اوان آزادن بس بیر بکنوا لمسی سالا چون بدمیانو بونو لشریشا بخوینیان رشتونو بیا مافیان کردون فریو نخون بوانه آزادانه دنگ بند با کسی که بحقیقی دفاع لوانه که نک کسی که اوان بکار دینه با پاریزگاری لخویانو بیا منتیشه لدنگ کانیان دوی دنگ دان نایان ناس نوا که اکسوران رنگ او بابت تنها دنگ دانی تایبت نبی لیره و لوی زور زار وکو بابتی ترساندن رنگ بکار بی با اوی امد زاین امزاره به هوی کارتی دنگ دانکت دنگ بچه داده یا خود ورگرتنی زانیاری لسر دنگداران به هیچ شوایک دنگدانی تایبه دنگدانی گشتی کز نتوانه بزانه که دنگی به که داوه و هر کس فشاری که وهای بخریت سر هر لشونی دنگدانه که دتوانه و فشار رد کاته و خوی به آزادانه اچه تکابینه که خوی و خواه
جگل و کز نازانی حکوم رانی کسی صالفیالی لخلق کرد بیل دنگدانی شاف شارکا بوی همان دسکوتی هبیتو بلام خلق امیده کمم قوناغا تی گشت بیل و یو فشارانه هیج مانای چینی و دوری شینابی و انشاءالله امیدم هیا لو هي زانش دنگي كي باش بدز بينينو ودفاعي كي حقيقيش يعني لعراق ولا بكين بله لخولي بيشوتر سروچي لجنه ما فكاني مروف الى هريمي كردستان او كاتش زور هاوارد كل سر ما فكاني مروف لهريمي كردستان كرنگا پيشبوني دوخي چوهات كدبه كي استا دوخي آزادي ورادر برني لهريمي كردستان بشوازيك اگر متماني خلق بدز بيني چون دتواني لبغدا و امزارا جوریک ل امید بگرینیو بوی آزادی کان بوشی وازه یعنی دسخرو نکرین خلق بوشی وازه ازید ندری ل کنزی زندان نکری ل پیناو کومنت ل پیناو دربرین رایک بدل نیای او کاتی کتون و نرایتی ملت ل ولاتی کی اتحادیه کی کاریگری و رولی زیاتر ل وی ل هریما که خویا بی کیتو و کول رابردوش دریغی مان نکردوا لا چله ناو خوتوانی بیتمان فشار مان کردو بو برگرتن به پیشل کاری کان و چله کوملګین یو دولتی رنګ کی سی پیشل کاری گورکان همین برد بیت پرلمانی اوروپی منظماتی گورین یو دولتی ل عراق و ام پشګیری او پشتیوانی بو مافکان مروف زیاتر کین اگر خو نصیب مان بخاته اوی بدل نیای و دنګی برستر بین بو دا کوچی ل آزادی و مافی خالق. باش. دو پرسیارم لسر آواه. آو ازمونی ل پارلمانی کردستان هد با بزرگ به بیزی آوازی کرد کردو. یعنی به بی آواه بلی فلان کس ایدولوژی بوشی آوازی برگری ریز کم. حتی کیسی ازیدی کان هب و کیسی دیکه هب و کار لسر کردو. دتوانم بپرسم امزارش به همان شی آواز دبی؟ بدال نیایی و اما آواه دنگش من پن دا. هر نوع نرایتیش یکی نگوی دنگی پیدایو اینجا که دواجار کز نزانه که دنگی پیدایو که دنگی پیدایو دبی با نوع نرایی خلچی کردستان لانجومنی نوع نرانی عراق با تایبتر لو بازنهی تیایا حل بجرد راوی خوایار بی با بفرقو جیعوازی اوی پیمان بکره با خلچی خو من دریغی ناکی دوادر فتر دادم باوی که شتیک زور بگرینجی بزانی باسی بکی والا اوی بگرینجی بزانم او خلچی کردستان بجداری هلبجاردن بکن چکا هیچ نبی هلبجاردن هلویستی انسان لنیوان ستمکار و ستملیکرا و لنیوان هلبجاردنی باش و خراپا انسان لنیوان ام هلبجاردنی باش و خراب ستمکار و ستملیکرا و نبی بلاین بی یا بی هلویست بی بله زور سپاس دکم زور بریس سهران عمر کاندید جمعه 22 لبازنه چواری سلیمانی سپاسی او برز خوشویستان دکم که لگالم بون برزان خوشویستان نوینری تو لقضای دوکان لبازنه چواری سلیمانی لگال زور برز سوران عمر کاندید جمعه 22 لکومل دادگری کلوسان کتایی پیهد تا القیش دیکه بخوای گورتان دست بیرم